دروستبوونی قەوارەی هەرێمی کوردستان یەکێک لە ئامانجە هەرە گرنگەکانی ڕاپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستانە و ڕاپەڕینیش ئامانجی ڕوونی شۆڕشی نوێ بوو. یەکێتی بە ڕابەرایەتی سەرۆک مام جەلالی ڕابەر کاتێک لە ڕۆژگاری بێئومێدیدا مەشخەڵانی شۆڕشی داگیرساند، ئامانجی ڕزگاری باشووری کوردستان و بیناکردنی حکوومەت و پەرلەمان بوو. یەکێتی لەو پێناوەدا هەزاران ڕۆڵەی بەخشی و لە ئێستاشدا یەکێتی وەک ستراتیژی ئامانج ڕوون داکۆکیکاری سەرسەختی مانەوەی قەوارەی هەرێمی کوردستانە و لەو پێناوەشدا هەمیشە کار دەکا. ئێستا یەکێتی کە لە دوای کۆنگرەوە نوێبوونەوەی کردووە بە ستراتیژ پەیوەست بە ئەزموونی حوکمڕانی کورد لە باشوور لەسەر سێ بنەما کار دەکات. یەکێتی قەوارەی هەرێمی کوردستان دەپارێزێت و لە هەمان کاتیشدا پێداگری لەسەر لامەرکەزیەت دەکات و کاری جدیش لە پێناوی پەیوەندی تەندروستی نێوان هەولێر و بەغدا دەکات. یەکێتی و سەرکردایەتی نوێ لە ژێر ڕێنمایی هەڤاڵانی هاوسەرۆک لەسەر ئەم شاڕێ گەش و پڕشنگدارەی پارێزگاری لە قەوارەی هەرێم و لامەرکەزیەت و پەیوەندی تەندروستی نێوان حکومەتی هەرێم و فیدراڵ بۆ داهاتووش بەردەوام دەبێت. چونکە یەکێتی هەر لە سەرەتاوە بۆچوونی بەو ئاراستەیەدا بووە کە پارێزگاریکردن لە قەوارەی هەرێم ئەرکێکی گرنگە و بە درێژایی چەندین ساڵیش لە هەموو وێستگە گرنگەکانی گوشار و فشاری ئەم و ئەو بۆ سەر قەوارەی هەرێم یەکێتی ستراتیژەکەی ڕوون بووە یەکێتی لە پیلانگێڕی ئەم و ئەو تا دەگات بە خەلافەتەکەی داعش شورای پارێزگاری بووە لە هەرێم. لامەرکەزیەتیش کە پڕۆژە و بیرۆکەی یەکێتیە ئامانج لێی گەشەسەندنی زیاتری قەوارەی هەرێمە و تەنها سلیمانی شیرینیش لەم پڕۆژە گرنگەی لامەرکەزیەتدا ئامانج نیە و هەولێری قەڵا و منارە و دهۆکی ڕەنگین و هەڵەبجەی شەهید و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕینیش ئامانجە. چونکە یەکێتی حیزبی هەموو کۆمەڵانی خەڵکی کوردستانە و هەر زامێکی قوڵ لەم سەر تا ئەمسەری نیشتیمان هەبێت یەکێتی خەمخۆر و پشتیوانە. پاراستنی قەوارەی هەرێم و لامەرکەزیەتیش کە لای یەکێتی ستراتیژن بنەمای سەرەکیان بوونی پەیوەندیەکی تەندروستە لەگەڵ بەغدا یەکێتی هەمیشە ئامانجی بووە هەرێم بەغدا بکاتە چەقی گفتوگۆ و ڕێککەوتن، چونکە ڕووداوەکانی ڕابردوو هەندێک جاریش سەرکێشی ئەم و ئەو، ئەو ڕاستیەی باشتر سەلماند، بەغدا بۆ هەرێم لە زۆر پایتەختی تر گرنگترە و تا ئەو کاتەشی هەرێم لە چوارچێوەی عێڕاقدا بێت، دەبێت ڕێگای بەغدا بکاتە ئەولەویەت. هونەر ڕەسوڵ، گەلی کوردستان.